یاری ئەنجامدانی کۆبوونەوەی ئاساییماندە خراپی دۆخ و گوزەرانی هاوڵاتیان و ئاوارەبوونی هەزاران هاوڵاتی ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێم بەهۆی ڕووداوەکانی 16ی تشرینی یەکەم و ڕۆژانی دوایی وایکرد ئەنجومەنی پارێزگای سلێمانی کۆبوونەوەی نائاسایی ئەنجام بدات. فراکسیۆنی گۆڕان دابینکردنی موچە و کۆتایی هێنان با قەیرانەکانی کردە پێشمەرجی چارەسەری دۆخەکە. سەرۆکی فراکسیۆنی گۆڕانیش ڕایگەیاند تەنیا چارەسەر بۆ ئەم دۆخە هەڵوەشانەوەی حکومەتی هەرێم و پێکهێنانی حکومەتێکی کاتیە. تەنها چارەسەر بۆ ئەم دۆخە گەڕانەوەی بۆ بەغدا، بەڵام لە چوارچێوەی هەرێمە، واتە هەرێم دانوستان لەگەڵ بەغای بکە. هەرێم حکوومەتێکی نوێ ڕزیاری نیشتیمانی پێ ئەڵێن، حکوومەتی ئینتیقالی پێ ئەڵێن، ئەمە داب مەزرێ لەگەڵ بەغایە قسە بکات. داوای موچە و قووت و بوجە و نەوتی سپی و تەواوی ئیمتیازاتەکانی خەڵکی کوردستان بکەن لە عێراق و وەفدێک بن شەرمن نەبن و داوای پۆستی حیزبی و داوای وەزیری حیزبی نەکەن بۆ ئەوەی ئێمە بتوانین خەڵکی کوردستان لەم نەهامەتیەی کە بوجە نییە، موچە نییە، خزمەتگوزاری نییە، کارەساتێکیشمان توش کردوون. دابینکردنی موچە بۆ فەرمانبەران و دابینکردنی سوتەمەنی بۆ هاوڵاتیانی پارێزگای سلێمانی و دابینکردنی بەپەلەی بودجێی پەرەپێدانی پارێزگاکان تەوەری دووەمی کۆبوونەوەکە بوون. تایبەتە بە موچەی موچەخۆرانی هەرێمی سنووری پارێزگای سلێمانی، هەرێمی کوردستان و پارێزگای سلێمانی و تایبەتە بە بودجە و بەشێکشی تایبەتە بە سوتەمەنی، بەڵام سوتەمەنیەکە بە هیچ شێوەیەک ڕوبەڕووی هەرێمی کوردستانی ناکەینەوە، نایشارینەوە. لەبەرەوەی لە ڕابردوویشدا ئێمە سوتەمەنی پارێزگای سلێمانی هەر لە ڕێگای حکوومەتی ناوەندەوە هاتووە، بەڵام بە بڕێکی کەم و ئێستا ئەو بڕژ ڕاگیراوە. بۆیە ڕاستەخۆ داوە لە حکوومەتی ناوەندەکەین بەو ڕێکار و میکانیزمی کە لە ڕابردووە هەبووە بە هەمان شێوە نەوتی سپی بنێرێ بۆ پارێزگای سلێمانی. بەهۆی ئەنجامدانی ڕیفراندۆم و گوێنەگرتن لە ڕای نێودەوڵەتی و نێوخۆیی لەلایەن دەسەڵاتەوە، هەرێمی کوردستان لە 150 خاچی کوردستانی لەدەستدا و زیاتر لە 160 داهاتەکانی کوردستانیش کەوتنەوە ژێردەستی حکومەتی ناوەندی. بەو هۆیەشەوە هەر یەکە لە بزوودنەوەی گۆڕان و کۆمەڵی ئیسلامی و هاوپەیمانی بۆ دیموکراسی و دادپەروەری داوای هەڵۆشانەوەی حکومەتی ئێستا و دروستکردنی حکومەتێکی کاتی دەکەن بۆ ئەوەی هەرێم لەم دۆخە دەرباز بکەن و هەڵبژاردنێکی پاک و بێگەرد ئەنجام بدرێ. گۆران عەبدوڵڵا، KNN سلێمانی.